باسکردنە لە کۆچی ئەو ئەدیبوون و سەر و شاعیرانە یاخود ئەو هونەرمەندانە یاخود ئەو کەسایەتی دیارانەی کە هەن کاتێک کۆچەکەن و لە دوایە لە چلە و لە ساڵانەکانیانە کە هەوڵە درێ کاری جددی لەسەر ئەو بکرێت کە بتوانن کۆی بەرهەمەکانیان بابەتەکانیان یان نووسینەکانیان یان هونەرەکەیان با شێوازێکی جوان دابڕێشرێتەوە یان کاری لەسەر بکرێن لە ڕێوەڕسمێکی تایبەتە پێشکەش بکرێت بۆ کەسانی کە بەشدار بووە بن لە کۆڕ و سیمینار و لەیادەکانە قسە و باسی خۆیانە بێت. ئەمیشە جێگای بایەق بۆ لە لای ئێمەی کورت و کار لەسەر ئەم بابەتە زۆر کراوە چڕ کراوەتەوە لەسەرەوەی کە ئەمانە هەمیشە بۆ تەنەریتێک لە لای ئێمە. یەکێک لەو شاعیرانی کە لە تەمەنی 73 ساڵیدا کۆچی کرد و بەجێ یەشتین بۆ یەکگاری شاعیر جەلال کوردیە، خانەوادەی ئەو کوردیانی کە هەمیشە هەم لە بابی سیاسی هەم لە بابی کۆمەڵایەتی هەمیش لە بابی ئەدەبیات و نووسینی شعر ڕۆڵی دیاریان هەبووە، کاریان لەسەر کردو لە میادەیە بەتەواوی کاریان لەسەر ڕەمودەی شاعرەکانی کردو ڕەمودەی خاکە کتێبی ئەو جارێکی تر چاپ بکرێتەوە بە نیازن لە یادەکەی جارێکتر پێشکەش بە ئامادەبوون بکرێتەوە. هەمەش لە پرۆگرامی کورسات مەگەزین وەک هەواڵەکە پێمان خۆش بوو قسە و باسێکی لەسەر بکەین. یادێک بۆ جانی پاکی جەلال کوردی شاعیر ڕێکەخرێت. ڕۆژی سێشەمە ڕێکخراوی گەشە پێدانی مەدەنیەتی و ڕێکخراوی ڕۆشنبیری کورت بەریتانیا یادێک بۆ جانی پاکی جەلال کوردی شاعیر ڕێکەخات. هەر لە یادەکەدا ناسان و بڵاوکردنەوەی کتێبی ڕەمودەی خاکی نووسەری کۆچ کردووە بڵاوکرێتەوە.